مێروو ئاژەڵی دیاری کردووە پێغەمبەر صلی اللە علیە وسلم کە قەدەغەیە کوشتنیان، نهی عن قتل النملة والنحلة والضفدع والهدهد والصرد. مێشهەنگ مەمنوعە بکوژرێت، مێلوورە قەدەغەیە بکوژرێت، بۆق قەدەغەیە بکوژرێت، پەپوو سلێمانە قەدەغەیە بکوژرێت، سوڕەت جۆرە تەیرێکە لە چۆلەکە گەورەترە لە بیابانا خشۆک و مار ڕاوەکات قەدەغەیە بکوژرێت، لا تقتلوا الجراد. کوللە پێویست نەبێ بیکوژن بۆتان نیە بیکوژن. حتی لە ڕیوایەتێکی ئیمامی بەیهەقی لە سنن الکبرا بە ئیسنادێکی صحیح لە دایکی مەندانە عائشەوە فەرمێ کاتێ قودس گڕی گرت فجعل الوطواط یطفئها بأجنحتها، شەمشەمەکوێرە دەها و دەیویست بە باڵەکەی بیسڕێت، بیکوژێنێت. بۆیە هەندێ عولەما بۆچوونیان وایە ئیحتیمالە لە قسەکەی دایکی مەندانە عائیشەوە کە شەمشەمەکوێرەش قەدەغە بێ کوشتنی. بەڵام هەندێ ئاژەڵی تر پێغەمبەر صلی اللە علیە وسلم لە ناچاریا و لە کاتی پێویستا ڕێگەی داوە بکوژرێن. الحیة والعقرب، مار و دووپشک بە هەموو جۆرەکانیەوە، بە تایبەت کوڵەکوێرە و کوڵەوەیباب و ئەوەی تریان. ئەوەی دوو خەتەکە لەسەر پشتێتی وەکو عولەما فەرمێ ذو طویفیتین، چونکە ئەوانە زۆر ژەهریان بەرامبەر 35 زەلامە، یعنی 35 زەلامی پێ کوشتێ. و هەروەها پێغەمبەر صلی الله علیه وسلم ڕێگەی داوە کە الحدئە، حدئە بکوژرێ. حدئە پێی دەوترێ صقر النار. ئەم باڵندەیە هەڵۆیەک، جۆرە هەڵۆیەکە، نێچیرەکانی دەڕۆن خۆیان حەشارەدەن لە ناو پوش و پەڵاشە ئەمیش نایان بینێ ئەی حەل ئەڕوا بە دوای ئاگر ئاگەڕێ لە هەر شوێنێ ئاگر کرابێتەوە چڵە دارێک بە ئاگرەوە ئەهێنێ لە عاسمانەوە بەرێ داتە خوارەوە کە ئەو پوش و پەڵاشە گڕەگرێ ئەنجا نێچیرەکان ڕاکەنە چێ ڕاویانەکە. بۆیە لە ئوسترالیا ئەو باخ ئەو هەموو دارستانە دەسوتا کەس نەیزانی بۆ سوتاوە تا کامێرەیان دانا سەیرەکەن ئەمەیە مەوزوعەکە. بۆیە 14 قەرن لەمەوش پێش پێغەمبەر صلی فەرمی ئەو جۆریان بکوژن چونکە ئەوە ئاگر دروست دەکەن ئاگر ئەخەنەوە ماڵ و ماڵی مسوڵمانان ئەسووتێن ئەو دەشتە ئەسووتێن. و هەروەها الفأرە مشک و جوانەش پێغەمبەر صلی الله علیه و سلم لە گوێرەی پێویست ڕێگەی داوە بە کوشتنیان. والکلب العقور سەگی هار کە پەلاماری مرۆڤ ئەدا. والکلب الاسود البهیم و سەگی ڕۆژ ڕەشی قەترانی چونکە ئەوە الکلب الاسود الشیطان پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێ یا خۆی شەیطانە لە ئەسڵا یا ئەخلاقی شەیطانی تیا یا هیچ کەڵکی بۆ ساحێبەکەی نییە. و هەروەها پێغەمبەر صلی الله علیه وسلم ئەمری کردووە بقتل الوزغ، وزغ یعنی شەوگرد. ئیمامی عومەریش امر بقتل الزنبور لە سونەنی کوبرای بەیهەقی بە ئیسنادێکی صحیح فەرمی زەردەواڵە لەبەرئەوەی مێشەنگە خوات و ژەهرەکەی بەهێزە دەتوانن لە کاتی پێویستا بیکوژن. بەڵام خۆ ئەمە مەعنای ئەوە نییە تۆ بکەویتە ئەو دەشت و ئەچێ مارە بیکوژی. جارێکیان فەرمی لە خزمەت پێغەمبەرا بووین لە سەفەرێ صلی الله علیه وسلم مارێک دەرپەڕی فەرمی فریای کەون، وەڵام فەرمی تا فریای کەوتین خۆی کرد بە کونێکە. هەرچەند ویستمان فەرمی لێی گەڕێن، وقیتم شرها کما وقیت شرکم، ئەو خوا لە شەڕی ئێوە پاراستی ئێوەشی لە شەڕی ئەو پاراست لێی گەڕێن. کەواتە نابێ بڵێ وەڵا من ئەچم چی قەلەڕەشی ئەو دەشتە هەیە و چی مشک هەیە و چی مار هەیە و ئەیکوژم. چی ئەکوژی؟ لە گوێرەی پێویست کە زەهر و زیانێکی بێ، چونکە ئەمانە خۆیان ئەکەن بە کونا ئەفڕن، دەسەڵات نییە، غافڵگیرن و هەتا دوایی.